بەناوی خوای گەورەو میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی دەرەوەی یاریگای ئێمە لای ئێوەی خۆشەویست. خۆشەویستان وەک ئەوەی پێش دەستپێکی جامی کیشوەرەکان بە شەوێک لەگەڵ دانێر ئەسڵان بەرنامەیەکمان کرد لەسەر جامی کیشوەرەکان، ئامادەکاری هەڵبژاردەکان، پاڵێوراوەکان. ئێستا لەگەڵ کۆتاییهاتنی جامی کیشوەرەکان بە پێنج ڕۆژ کە ڕۆژی یەکشەممە یاری کۆتایی جامی کیشوەرەکان کرا، جارێکی تر لەگەڵ دانەر ئەسڵان دادەنیشین و باسێک لەو قسانە دەکەین کە پێشتر لەو بەرنامەیە کردوومانە، هەروا ئەو دەرەنجامانەی لە جامی کیشوەرەکان دەرکەوت. هیوادارم بەرنامەکەشمان جێگەی ڕەزامەندی گشت لایەکتان بێت. دانەر گیان جارێکی تر سوپاسی ئامادەبوونت ئەکەم. سوپاس، سوپاس بۆ بەڕێزتان. پێش هەموو شتێک من بەوە دەست پێ ئەکەم. پاڵێوراوی سێیەم کە دانەر ئەسڵان دیاری کرد بوو بە پاڵێوراوی یەکەم. پاڵێوراوی یەکەم بوو بە پاڵێوراوی دووەم. پاڵێوراوی دووەم بوو بە خاوەنی پلەی سێیەم. من سەرەتا بەوە دەست پێ ئەکەم. بۆ پاڵێوراوی سێیەم ئەڵمانیا بوو کەچی بۆ دوایی ئەڵمانیا یەکەم بوو؟ پرسیارەکە و تەواو دەرگایەکی تەواوە کاتەوە بۆ تەواوی بەرنامەکەشمان کاک محەممەد، چکە هەد خۆی تەواو نەکرد، بەس بوو بۆی من وەڵامە بەمەوە، چکە من لەگەڵەوە باسم لەوە کرد کە ڕاستە ئەڵمانیا پاڵێوراوی سێمە، بەڵام کاتێ ئەڵمانیا لەگەڵ بەڕازیل لەگەڵ ئیتاڵیا ئەچنە نێو پاڵەوانێتیەکان ئەیەن بە گێڕی. نا نا من بەسم لەوە نەبوو. مەخسەم لە قسەکەی مەخسەم لەو پرسیارە کۆنەکەی و ئێستا بۆ وەڵامەکەی خۆم. ئەو کاتەش من هەمان شتم پێوتی، وتم ئەو حەو هەڵبژاردەی تر ئەو تایبەتمەندێتیان نییە کە ئەڵمانیا هەیەتی، کە لەگەڵ بەڕازیل لەگەڵ ئیتاڵیا چەندە خراپ بن کاتێک گەچنە نێو پاڵەوانێتیەکان، هەر واشم کردەوتم ئەیەن بە گێڕی عادی کەس نایانگرێتەوە. ئەمە قسەکەی من بوو. بۆ ئەڵمانیا توانای ئەوەی هەیە ببێتە پاڵەوان لە کاتێکا من بۆ خۆم بە پاڵێوراوی سێم دامنا، بەڵام ئەگەر بە گشتگیری تەماشایەکی وەڵامەکەی من بکەی کاک محەممەدەگەی ناوەی کە وەڵامەکەم زۆر دوور نەبووە، وەڵامێکی دبلۆماسیانە بووە و لە وەڵامەکەشما وەڵامێکی مەنتیقیانەی تۆ ماوەتەوە، چونکە من چیلیم پاڵاوتووە. چیلی هەڵبژاردەیەکە دوو ساڵە دوو پاڵەوانێتی گەورەی کیشوەری لەسەر حسابی ئەرجەنتینێک بەدەستێنێ کە ئەرجەنتین تەنها ئەڵمانیا توانی ڕێگر بێ لەوەی کە مۆندیال 2014 نەباتەوە، دەنا مۆندیال 2014 بردەوە. ئەرجەنتینێک کە لە 2010، من بەرپرسم لەم قسەیەشم، کە لە 2010 ئەگەر ئەڵمانیا نەیکردایەتە دەرەوە لە مۆندیالا دڵنیاتەکەمەوە نازناوی 2010 بەدەستهێنا. کەواتە ئەرجەنتین هیچ ڕێگریەک نەبوو لە بەردەم یا ئەڵمانیا نەبێ، بەڵام سەیرەکەی چیلی توانی دوو ساڵ لەسەرێک 2015 2016 نازناوی کۆپا ئەمریکای لەسەر بەدەست بێنێ، هەردوو جارەکەش بە پەناتیات هیچ جارێکیان نەیتوانیوە لە ئەرجەنتین بەرێتەوە. کەواتە ئەگەر بڵێ چیلی، چیلی مەزنە، چیلی بەهێزە، بۆیە پاڵێوراوی یەکەمە لەلای من، لەبەرەوەی چیلی هەیەتی و نیەتی ئەم پێکهاتەیە کە لە ساڵی 2004ەوە پێلسا کاری لەگەڵا کردوون و گەیانوێتی ئەوەی کە دەستا و دەست چەند ڕاهێنەریش گۆڕاوە، بەڵام ئەم پێکهاتەیە بەهێزی خۆی و مەنتیقێت و واقعێتی خۆی لەدەست نێوە، ئەویشەوەیە کە لە نێو کێبڕکێکانا بۆتە یەکێ لە ژمارە گەورەکانی تۆپی پێ. لە پاش هەڵبژاردەی چیلی من چۆن پاڵاو هەڵبژاردەی پرتوگال. بۆچی هەڵبژاردەی پرتوگال؟ هۆکارێک، یەک هۆکاری زۆر سەرەکیە، ئەویش شێوازی یاریکردنی کریستیانۆ ڕۆناڵدۆیە. کریستیانۆ ڕۆناڵدۆ من پێش ئەم بەرنامەیەش، پێش بەرنامەکەی تۆش، چەندین جاریش لە فەیسبوک و لە چەندین تۆڕە کۆمەڵاتیەکانی کەشە تەنانەت بوش بە قسە لەسەرم کە وتومە ئەم کوڕە شێوازی یاریکردنی گۆڕاوە، یاریزانە تاکەی جارانی ئەو یاریزانە کە لە نێوەندی یاریگاوە بە بەهێزی تۆبەیە، نەخێرەم یاریزانە ئێستا لە ناوچەیەکە ئەوەستێ لە ناوچەی سزا و کاتێ تۆپ یەگاتێ هەموو شتێک لاکاتەوە. ئەمە هۆکاری یەکەم بوو بۆ بۆچوونەکەی من کە پرتوگال توانای ئەوەی هەیە جامی کیشوەرەکان بەدەستبێنێت. دوو، پرتوگال توانای ئەوەی هەیە جامی کیشوەرەکان بەدەستبێنێت لەبەرەوەی پێکهاتەیەکی پتەومان بینی کە بە یەکسانی هات و بە شێوازێکی زۆر زۆر تەکتیکی بەرزی ڕاهێنەرەکەیان توانی یۆرۆی 2016 بەدەستبێنێت بە پێکهاتەیەکەوە کە کۆمەڵی یاریزانی بە ئەزموونی تیا. سێ، بیرمان نەچێ هەڵبژاردەکانی ئەوروپا هەمیشە و لە دوای مۆندیالی 2002 و دواتریش لە دوای جامی کیشوەرەکانەوە کە 2005 بەڕازیل دەها ئیتر زۆر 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 بەهێز بوو، باز لە کیشوەرەکانی تر ناکەم 2009 و 2013، بەس باز لە هەتا 2005 ەکەم. هەڵبژاردەکانی ئەوروپا لەو کاتەوەی دیبوونەتە ژمارەیەکی قورس و کێشەشیان بۆ ئەمریکای لاتین دروست کردووە، تەنانەت لەناو ئەمریکای لاتینا و لەناو خودی خاکی بەڕازیلە. نازناوێکی مۆندیالیان بردە دەرەوە. کەواتە هەڵبژاردەکانی ئەوروپا توانای ئەوەیان هەیە جامی کیشوەرەکان کە مۆندیالێکی بچووکە بەدەست بێن، بەڵام هەر چیلی لە پێش پرتوگالەوە بوو لای من. دوای ئەمان کێیە؟ دوای ئەمان ئەڵمانیایە. لێرەوە ئەشێ بەرنامەکەی تۆ زۆر جیاوازتر بێ لە هەموو کەناڵەکانی کە، چونکە پێش بەرنامەکەش من پێم وتی بەداخەوە بەداخەوە لە بریەوەی لای ئێمە کار لەسەر وەرزش بکرێ، وانە وەرگیرێ لەو شتە مەزنانەی کە لە پاڵەوانەتیەکە پێشکەشەکرێ، بیر لەوە کرێتەوە گەر هەڵبژاردەی بەڕازیلی تیا باە زۆرترین راپۆرتی لەسەرکرا لە کەناڵەکان، ئەگەر ئەرجنتینی تیا باە زۆرترین راپۆرتەکرا، ئەگەر ئیسپانیای تیا باە بە حکمی بەرشە و ریال زۆرترین راپۆرتەکە، بەڵام ئەڵمانیای تیا بایرن میونخ یا دۆرتمۆند شتە پیسەکە ها ئەم شتە ئیزعاجانە وا ئەکات کەسەر باسیشی نەکات. لەگەڵ ڕێزم بە توانم بڵێم ئێستا یەعنی ئیعلام بە ڕاستی وای لێ هاتووە گەر ئەوە نەبێ ئیش ناکا واز لە بێگومان. نەبەزانە فرقەم بەڵام بۆچی بە کاک ڕاستیان محەممەد؟ ڕاقیەکان شتێکی ترە. بە دڵنیایەوە ئەمە حەقیقەتە و بینیشمان دوای بردنەوەی جامی کیشوەرەکان هاندەرانی ئەڵمانیا لە کوردستانا جوانترین نمونەی هاندانیان پێشکەش کرد و کەناڵەکانیش هەندێکیان بەسەریان کردەوە هاندەرەکان. لێرەوە جیاوازیەکە دەرەکەوێت کاک محەممەد، چیلی، پۆرتوگال، ئەجا ئەڵمانیا. بەڵام ئەڵمانیا چی کرد؟ فێڵێکی لە هەمووان کرد بە کۆمەڵ یاریزانی لاوە کە یاریزانی تیا بوو تەنها پێشی پاڵەوانێتی کیشوەرەکان تەنها یەک یاری بۆ ئەڵمانیا کردبوویش لە یاری سانمارینۆیا بوو کە سانمارینۆ باوەڕ ناکەم بە هەڵبژاردەیەکی هێندە گەورە لەسەر نەخشەی تۆپێ هەژمار بکرێ، بەڵام ئەو یاریزانە لەو یاریە بەشداری کردووە. یواکیم لۆف هێنای لە جامی کیشوەرەکان بەشداری پێکرد. ئەمە نمونەیەکی گەورەیە چ بۆ ڕاهێنەران چ بۆ یاریزانان. من لە پێگەی زۆرێک لە یاریزانەکانە لە تۆڕی کۆمەڵایەتی لە فەیسبوک و تویتەر وەمانە بینیم زۆرێک لە یاریزانەکانی خۆمان ئەم بردنەوەیان بە هەند وەرگر بووە لەبەرەوەی لە خەمی خۆیەتی، بە تایبەت گەنجەکان، ئەو گەنجانەی کە کەس بواریان نایە. چەندین یاریزانی گەنجم بینیوە لەم یاریزانانەی شاری سلەیمانی و شارەکانی تر نووسیوێتی ئەها ئەگەر ڕاهێنەر دەست بگرێت چ ئەفسونێک و چ ئەفراندنێکەکەی. بالفعل وایە کاک محەممەد، یواکیم لۆف هات بەم پێگاتەیەوە، بەڵام یاریزانەکان لۆفیان کردە خاوەنی خەونی بردنەوەی پاڵەوانێتێکە. تۆ بیرتە ئێمە قسەمان لەسەرەوە کرد کە لۆف تەنها ئەوێ بەشداری بکە. ئێمە کێ بوو وای لە لۆف کرد ببێتە خاوەنی خەونی بردنەوەی پاڵەوانێتی جامی کیشوەرەکان؟ کە تاکە نازناو بۆ ئەڵمانیا لێ بیبەن. بێگومان ئێستا لە مۆزەخانەی ئەڵمانیاش جامی کیشوەرەکانیش هەیە. ئەمە ئازایەتی لۆف بوو؟ نەخێر، بە تەنیا ئازایەتی لۆف نەبوو، بە تەنیا کاری لۆف نەبوو، بە تەنیا کاری بێرهۆف و کلۆزە و هاوڕێکانیان کۆپکەوەمانی تر نەبوو، نەخێرەوە هەمویان بوون. تۆپی پێ ئێستا بۆتە یاری گشتگیری کاک محەممەد. ئەو شێوازەی کە کاتی خۆی لە لای هۆڵندەکانەوە پێشەوانیش لە لای هەنگارەکانەوە پێشکەش بە جیانی تۆپ پێکراوە کە تۆپی پێی گشتگیریەوە تا کوڕە شامیلە، ئێستا بۆتە ناسنامەی تۆپ پێ لە ئەمڕۆمانە. میسی بە تەنیا ناتوانێت نازناوەکان بەرێتەوە، کریسیانۆ بە تەنیا نەیتوانی جامی کیشوەرەکان بەرێتەوە. ئەبێ هەموو پێگاتەکە بەیەکەوە یاریکە، ئەبێ هەموو بەیەکەوە بن، گرۆسکەیە، ڤێلنەرە، یاریزانەکانی تر یەک بە دوای یەک. بەڕاستی یەکێک لەوانەی دەرکە گۆرەتسکا لەم بێگومانەوە تا شەڕی گەورەی لەسەر ڤێلنەرە کێ یعنی ئەمە هەمووی وا ئەکات یواکیم لۆف بۆ مۆندیالی ساڵی داهاتوو ئەگەرەکانی بەردەمی زۆر زۆر زیاتر بێ. باسێکە کرد لە نمونەی ئەرجەنتین، من یەمەوە سەرباسی جامی کیشوەرەکان و بە تەفاسیل قسەی لەسەرەکەم، بەس من حەسەکەم یعنی بەراوردێ بکەین لە بەینی ئەرجەنتین و ئەڵمانیا. ساڵی 1996 ئەڵمانیا پاڵەوانی ئەوروپا بوو. ساڵی 1998 ئەڵمانیا بە ئابڕووبەرانە بەرامبەر کرواتیا ماڵاوایی کرد بە سێ گۆڵی بێ بەرامبەر. ساڵی 2000 لە یۆرۆیا قۆناغی کۆمەڵەکانی تێنەپەڕاند. ساڵی 2002 لەگەڵ یەکەم دەستبەکاربوونی ڕۆدی ڤۆلەر، ئەڵمانیا چووە نیهایی مۆندیال کە ئەو پێکهاتەی بردی، یانی کۆمەڵێکیان مایش پێکەنین بوون کە برابوون، لەوانە کلۆزە بوو کە ناوی هێنرا، لەوانە یانکەر بوو کە برابوو بەو پیریە بۆ مۆندیال. من ئێستاش لە خەیاڵمە و زۆر بەوازە یانی باسی لەوە کە کە هین ئەوەی کە دیار بوو لە ئەڵمانیا ئۆلیڤەر کان بوو، زیگلەر بوو لەگەڵ بالاکە، یعنی ئەم سیانە ناو بوو لە ئەڵمانیاش بۆ نابن کە بوونە فریاد ڕەسی ئەڵمانیا. من ئەلێرەوە مێ چی بپرسم، یعنی ئەڵمانیا لە 96 پاڵەوان بوو، 98 دەرکرا، یۆرۆی 2000 دەرکرا، تێگەی لێم؟ یعنی 96 بۆ 2002 لەم فەرقەوە یعنی ئەڵمانیا. دروست بووە، بەڵام با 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 ئەمەم بۆ بەراورد کەرەوە لەگەڵ ئەرجەنتینا، ئەمەوێ بزانم ئەم ئەقڵیەتە چیە لەوێ ئیشەکە، ئەم ئەقڵیەتە لەوێ چیەکە ئیشە بە شیکردنەوەی خۆ. ئەرجەنتین کۆتا دەستکەوتی یعنی ئەوەی کە شانازیە بۆی جامی کیشوەرەکانی 92 ئەنی کۆدا دەستکەوتی کوبا ئەمریکاشە لە سەرەتای ساڵی نەوەکانە لە دوای ساڵی 86ەوە نازناوی جیانیشی نییە. کۆمەڵێ ڕاهێنەر و کەسی بە ئەزموون هاتن لە ئەرجەنتینا کاریان کرد، یانی ئەوەی کە شانازی بێ بۆ ئەرجەنتین تەنها گەیشتنیان بۆ بە دوو کوبا ئەمریکا کە کوبا ئەمریکای پێشتر یانی لە 2004 2007 گەشتنە نیایی لە 2015 و 16 گەشتنەوە نیایی 11 لە چواریا دەرکران 2014 شتونەتە نیایی. ئەم دوو ئەقڵیەتە چۆن لە کاتێکدا ئەمە کۆتایەکەشی پرسیارەکەش بەوە بێ ئەڵمانیا وڵاتێکە بیر لە هەموو شتێکاتەوە بەڵام ئەرجنتین تاکە شانازیە کە هی بێ تۆپی پێ. جیڤاراش جیڤاراشیان جیڤاراش نەیتوانین لە وڵاتەکەی خۆیان بەڵێ یعنی وەکو چۆن ئێستا یعنی دایم گلەیی ئەوە لەسەر ئەرجەنتینە کەسە قدیسەکانی ئەرجەنتین ناتوان سوودیان بۆ وڵاتەکەی خۆیان هەبێ هەمان چی جیڤاراش لە میسیا دووبارە بۆیە ینی مارادۆناش عینن شێوە لەگەڵ مارادۆنا دەستکەوتی مۆندیالی هەبوو بەڵام کێشەی ئەرجەنتین ئەوە دایم باویان ئەڵێ ئێمە کەسە گەورەکانمان بۆ دەرەوەی خۆمان ئیسفادەیان بەس من حەزەکەم وەڵامی وم گوێ لێ کاک محەممەد هەموو شتێک بە خوێندنەوە ئەبێت هەموو شتێک بە مەشقکردن ئەبێ هەموو شتێک بەوە ئەبێت کە تۆ لەسەر خاڵە لاوازەکانی خۆت بۆستی و ڕەخنە بارانی خۆت بکەی بۆ ئەوەی ئەو خاڵە لاوازانە چاکەیتەوە نەک تۆ بە بەردەوامی لە شوێنی خۆتا بەرتە ناشکەی نەک وەکو خۆمان ئێستا بووین بە spinner هەر ڕێک هەرێمی کوردستان بۆ بەم spinner ە ئەمە یاری پێکرێ خولێتەوە ڕێگە خولێتەوە جاران فولکەی دەساڕەکە بوو ئێستا ژەم spinner ێ. ئەسە مشکل لەوایە لە گڵۆپەکانیش ئەکوژێتەوە. یعنی خۆ پێنار خولێتەوە سێکی وشکە. ئێرەش وای لێهاتووە باوەڕ ئەبێ ئەرجەنتینیش وای لێهاتووە. ڕێک ئەو قسەی تۆیە بەو زمانە کۆمیدیە کە من و تۆی ڵێین هیوادارین بینەرانیش لێمان تێبگەن. گڵۆپەکانی ئەرجەنتینیش ئەکوژێنەوە. لە ماوە ماوەیە یاریزانی زۆر مەزن دەرەکەوێت لە ئەرجەنتینا بەڵام خوێندنەوەیان نییە تۆ بیێنەرە بە چاوە ئەم هەڵبژاردەیە یاریزانەکانی زۆرترین پاڵەوانێتی جامی جیهانی لاوانیان بردوێتەوە مەدالیای زێڕی دوو ئۆڵۆمپیاتیان بە دوای یەکا بردەوە 4 و 8 باشە ئەم هەڵبژاردەیە بە بەردەوامی یاریزانی مەزنی پێشکەش بە تۆپی جیان کردووە یەکێکیان بۆ سەدەی 21 بۆ سەدەی 21 بەڵام لەگەڵەوە شاکاتێک هێتە سەر پێکهاتەی هەڵبژاردەی یەکەمیان ئەم هەڵبژاردەیە ناتوانێت تامی بردنەوە بکە توانای ئەوەی نییە لە دواهەمین هەناوە بگاتە ئامان چکە من هەمیشام قسەیم کردووە یاری تۆ پێ کاک محەممەد چییە؟ کۆمەڵێ کۆمەڵێ یەکەیە بەیەکەوە کۆ ئەکرێتەوە بۆ گەشتن بە ئامانجەویش تۆپەکەیە بیخەیتە تۆڕی گۆڵی بەرامبەرەوە باشە لە لای ئەرجەنتینەکان هەموو ئەم هەوڵایرێ مۆندیال یان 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 جامی کۆپا ئەمریکا یان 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 کاگەنە خاڵی کۆتایی نەبوونی بیری بردنەوە وان لێکا تووشی دۆڕان بن ئەم شتە ماوەیەک بە گیانی ئەڵمانەکانی بەبەری ئەڵمانەکانی شابوو ماوەیەک بە گیانی بەڕازیلەکانە کرا ماوەیەک بە گیانی ئیتاڵەکانە کرا باشە بەڵام ئەمانە خوێندنەوە بۆ خۆیان ئەکەن، بە بەردەوامی بە ڕەخنە لە خۆیان ئەگرن، بە بەردەوامی بە هەڵەکانی خۆیان ناچنەوە، بە بەردەوامی گۆڕانکاری ئەکەن، ئەم گۆڕانکاریانە وا ئەکات کە جارێک تر هەستنەوە. ئنجا جێگیری لە ڕاهێنەرە. بێنەرە بەر چاوی خۆت لە ساڵی 1994ەوە کە کارلۆس ئەلبێرتۆ پارێرا و زاگالۆ بەیەکەوە ڕاهێنەری بەڕازیل بوون تاکو ئێستا بەڕازیل چەند ڕاهێنەری گۆڕیوە؟ ناگاتە هەشت ڕاهێنەر. دوای ئەوان سکۆلاریا و دوای زاگالۆ کە وازیانانەوە هەشت سکۆلاریا و سکۆلاری ڕۆژ دۆنگاها و جارێکتر مانۆ مینیزێز ئینجا پێرێرا ئینجا دۆنگا ئینجا سکۆلاری هاتەوە جارێکتر دۆنگا هاتەوە ئێستا هاتوونەتە سەر چێچێ مەخسەم لە چییە؟ یان جێگیری هەیە لە ڕاهێنەرەکانە ئەڵمانیا لە دوای مۆندیالی 2006ەوە تاکو ئێستا یواخیم لۆڤ ڕاهێنەری هەڵبژاردەکەیە نیان گۆڕیوە ئیتاڵیا ماوەیەکی زۆر لەگەڵ ڕاهێنەرە ئەڕۆن ئەیەنە دەست خۆی شتەکان ئەڵێن تۆ شۆفێری ئەم پاسە گەورەی لەناو پاسەکە کۆمەڵی ئەفرێنەری تایە ئەنیشتاینی تیا شکسپیری تیا داڤنشی تایە چی تیا چی تیا تۆ ئەتوانی ئەم پاسە بگەێنیتە ویزگەی کۆتایی تۆش ئەتوانی ئەم پاسە وەرگێڕیت ئەمە لە ئەرژەنتینە دەقاو دەق ڕەنیاوەتەوە. ئەم هەموو ئەفرێنەرەی تیا، ئەم هەموو یاریزانە مەزنە لە دوای مارادۆناوە بیگرە. سیمیۆنی و باتستوتا و هاوڕێکانیان، دواتر ڤیرۆن و هاوڕێکانیان، دواتر ڕیکێلمی و هاوڕێکانیان و گایاردۆ و کێ و کێ و کێ، دواتر پێش ئەوان ساڤیۆلا و ئەمانە، ئنجا هاتە سەر میسی و هاوڕێکانی، تیڤێس و میسی و هاوڕێکانیان، ئەمانیش بە هەمان شێوە کاتێک کە ئەگەنە سەرەوەی بگەنە دوا وێستگە پاسەکە قڵپە بێتەوە کەسیان تیا دەرناچن، بەڵام لەلای ئەڵمان ئەمە نییە. لەلای ئەڵمان حساب بۆ وردترین شتە کرێ، ئەگەر شەقامەکە تاسەیەکی تیابێت چۆن خۆیان لێ دەرباز کەن. لەلای ئیتاڵەکان ئێستا ڤینتۆلا خەریکیەوەیە، خەریکە هەڵبژاردەی ئیتاڵیا وەکو ئەڵمانیان لێکە. هەمان تاقیکردنەوەکانی ئەڵمانیا لە ناو ئیتاڵیا جێبەجێکە. لەوانەیە زۆرێک لە هاندەرانی ئیتاڵیا ڕەخنەیەوە بگرن بۆچی ئیتاڵیا چەندین ساڵە وەها هێنایەتی بۆ ئەیگۆڕێ، نەخێر ڤینتۆلا بە سەردەمیانە بیرەکاتەوە. بەو فەلسەفەیە بیر ناکاتەوە کە میاتزا و هاوڕێکانی پەیڕەویان کردووە لە نیوە یارەکەیا کابرا پێی نەماوە نەیتوانیوە یارەکە تەواو 4-1 دۆڕاوە بەرامبەر بەڕازیل. نە هاتووە چی کردووە؟ بەرنامەی نوێی داناوە، شێوازی مەشقی نوێی داناوە، کۆمەڵە یاریزانی لاوی هێناوە کاریان لەسەرەکە. ئەمە لە ئەڵمانیا هەیە، لە ئیتاڵیا هەیە، بە تایبەت لە ئەوروپایە. باشە ئەوە ئیسپانیا ئێستا خەریکی ئەوەن خۆیان نوێ بکەنەوە، بەڵام ئیسپانیا لە نێوان ڕیاڵ و بەرشەکەیا خەریکە جارێک کە تووشی ئەو سەرلێشێوانەی پێش 2008 دەبێتەوە. بەڵام ئەرجەنتین بە بەردەوامی وەکو ئێمەی کوردی لێهاتووە، وەکو ئەو سپێنەرەی لێهاتووە کە بە بەردەوامی خولێتەوە و جارجار گڵۆپێکی ئەگەشێتەوە، دوایی ئەم گڵۆپەش خەفا بێ، بۆ لەبەرەوەی هیچ هاوکارێکی نییە. ئەرجەنتینمان بینی وەکو بەڕێز ئاماژەت پێ، ئەرجەنتینمان بینی لە 2004 جامی کۆپا ئەمەریکای بە بەڕازیل دۆڕان، لە 2005 بە ئابڕووبەرانە جامی کیشوەرەکانی بە بەڕازیل دۆڕان، لە 2007 پاڵەوان بوو لە یەک چرکە ساتە گۆڵی یەکسانیان لەلایەن ئەدریانۆوە لێکرا و دواتریش. 2004 بوو، 2007 3-0 دۆڕان. بەڵێ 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 ببوورە وابزانم من هەڵەم کرد، مەخسەم لە چێ 2011 لە خاکی خۆیانە بە پەناتیات دۆڕان کە هەمووان بیرمان تیڤێس پەنالتیەکەی فەوتان چونت ئەمە هەست نەکردنە بە بەرپرسیارێتی بەرامبەر ئەو ئەرکە قورسەی کە بەسەر شانتەوە. ئنجا بیەنە 2014، 2014 بەڕاستی ڕێگای ئەرجەنتین قورس نەبوو بۆ گەشتن بە یاری کۆتای مۆندیال. ئەوەی قورس بوو لەبەردەمیا هۆڵەندا بوو، ئەوەی قورس بوو بەلجیکا بوو، بەڵام بەلجیکا نەیزانی مامەڵە لەگەڵ ئەو ناوە گەورەیە بکا کە پێش مۆندیال بۆ خۆی دروست کردبوو. بۆیە ئەرجەنتین بە یەک گۆڵی ئاسانی هیگواین یاریەکەی لێبرد. بەڵام کاتێک کە گەشتە یاری کۆتایی، ڕاستە ئەڵمانەکان کۆمەڵی هەڵەیان کرد، بەڵام ئەڵمانیا توانایەوەی هەبوو دوایەوەی تۆپەی تۆنی کروزە یاتەوە بە هیگواین، ئەگەر هیگواین گۆڵ لەسەر ئەڵمانیا تۆمار بکە ئەڵمانیا ئەرجەنتینە کوتێ. ئەو تۆپەی کە پالاسیۆ نازانێت لە بەردەمی نوێرا چی لێ بکات لە ترسی نوێر هەڵیاتە دەرەوە، گەرە و تۆپە بچێتە ناو گۆڵەوە ئەڵمانیا دوای تۆپە ئەرجەنتینە کوتێ. بەڵام ئایا ئەرجەنتین توانایەوەیە بۆ ئەڵمانیا بکوتێ؟ نەخێر ئەڵمانیا لە دوای تایم لە دوای تەواوبوونی کاتی یاسای یاریەکەوە ئنجا بەهێز بوو، ئنجا یاریزانەکان یاریان کرد، ئنجا گۆتزە هاتە ناو و سوودیان لە هەڵەیەکی دیمیکلیس وەرگرت و گۆڵیان پێکرد. ئایا ئەرجەنتین لە ماوەی ئەو حەو خولەکەی کە مابوو توانیان تەنانەت یەک هێرشیش بەرنە سەر گۆڵی ئەڵمانیا؟ نەخێر. ئەمە کێشەکەیە کاک محەممەد. لە 2015 بە هەمان شێوە ئەم هەڵبژاردەی گەشتە یاری کۆتایی کۆپا ئەمریکا، کەس چاوەڕێی ناکرد هەڵبژاردەی شیلی بەم شێوە یاری لەگەڵا بکا، بەڵام هەموو ئەوەی کە ڕاهێنەری شیلی کردی چی بوو؟ میسی لە ناوچەی نێوەندی یاریگایە گرت، هەموو یاریزانەکانی تری ئەرجەنتینی بەرەڵا کرد، نەیانتوانی هیچ شتێ بکەن. 2016 چی بوو؟ ها؟ هەمان سیناریۆ دووبارە بووە. کەواتە ئەم هەڵبژاردەیە ڕۆحیەتی بردنەوەیان تیا نییە. ئنجا لەناو ئەرجەنتینی شایستا گەورەیەک نییە بۆ تۆپێ. ئەزانی لە ئەڵمانیا بیکن باوەر کە قسێکی کرد تەواو. من دایم عجیبی ئەوم ئێستا ئەگەر من بۆ نمونە ئێستا من باسی بمانێ و نەمانێ و ئەنی ئەو بەرنامەی پێشووش گوتمانەوە بەڕازیل و ئەڵمانیا و ئیتالیا بە تایبەتی ئەم سێ وڵاتە لە تۆپی پێیە زۆر جیاوازن ئەقڵێت بەس تۆ وەرە سەیری یانی سەیری یانەی بایرن میونخ کە تا ئێستاش کێ بەڕێوە بە بیکن پاوەر و ئۆلی هۆنیس و ڕۆمنیگە ئەی باشە یانەیەکی عەمالیقی وەکو میلان کەوتۆتە دەستی چینیەکان یانەیەکی وەکو یۆڤانتۆس ڕاستە ئەنێلی خاوەندارێتی بەڵام ریازی نییە یەک شتت پێ بڵێم کاک عقلیەتەکە ئەڵمانیا هێشتا ریازیەکان ساحب بەڵێ قەرارن لە چاڤی ریازیە. هێرناندێز یاریزانی بەناوبانگی بەرشلۆنە کە ئێستا لە قەتەر یاریەکە ئەمساڵ دیدارێکی لەگەڵا ئەنجامیرا پێیان وتیان بەرشلۆنە کەی گەڕێتەوە سەردەمە زێڕینەی کە گواردیۆلای بەرشلۆنای تیا دروست بوو جیهانی تۆپی تووشی شۆک کرد وتی ئەو کاتێک کە من بووم بە ڕاهێنەر بۆسکێس یاریدەدەرم بوو پۆیۆڵ جێگری سەرۆکی یانە بوو. و پیکێش سەرۆکی یانە بوو وتیان بۆ وتی بۆ ئێمەش وەکو بایرن میونشنمان لێ بێت. تەواوە. خۆمان خۆمان یانەکە بەرین بەڕێوە کەسی کە نەیبا بەڕێوە. ئەم ئەم دوو یەکێتیانە وا مامەڵە ئەکەن کاک محەمەد. وەک وتم. ئێستەش بایرن مونیخ باشترین یاریزانی ناوەندی کڕیوە بە 42 ملیۆن یۆرۆ. ئەنچیلۆتی باسی سانچێزیان کرد بۆ 80 ملیۆن یۆرۆ. ئەنچیلۆتی وتی بابە ئێمە یانەیەکی شێت نین، ئێمە یانەیەکی ڕیازین، پارەی شێتانە ناین بە یاریزان. بێگومان بێگومان ئەمەیە وا ئەکا کاک محەمەد، ئەمە هەمووی هەر چییە عەقڵیەتی تۆپی پێکەیە. ناعی من بەرنامەکەی کە باسی مانچستەر و بی ئێم و کۆمەڵێ شتم کرد لە دوای بەرنامەکە کۆمەڵێ بەڕێز پێیان وتم یان باشە تۆ چۆن ئەمە بەوە بەستە وتم ئاخر من شتەکە و بە واقعی پێڵم من باسی وڵاتی ئەڵمانیا کەم باسی ئیتاڵیا کەم کە خاوەنی کۆمەڵێ هونەرمەندی مەزنە لەسەر ئاستی جیهان وەک گۆرانی بێژ وەک نیگارکێش وەک سینەماکار خاوەنی کۆمەڵێ وەرزشکاری زۆر زۆر مەزنە لەسەر ئاستی جیهان باسی بەڕازیلێ بۆکەم کە خاوەنی کۆمەڵێ تایبەتمەندێتی قوێتی ئەگەر چی پرتوگال تۆپی پێیان بردوێتە بەڕازیلەوە بەڵام ئێستا بەڕازیل پێوترێ ڕۆحی تۆپی پێ تام و چێژی تۆپی یانی ئارسین ڤینگەر دوای یاریەکەی بەڕازیل و ئەڵمانیای 2014 وتی ڕاستە ئەڵمانیا مەزن بوو بەس من ڕقم لە ئەڵمانیا بوو وتیان بۆ وتی لەبەرەوەی ڕۆحی تۆپی پێی برینار کرد کە بەڕازیلە شیلەکان لە یاری کۆتایی کۆپا جامی کیشوەرەکانە عینەن بەڕازیلەکانیان بەسەراو فیفا ڕێتەیات سی چرکە سرودی نیشتیمانی خۆت بڵیتەوە ئەمە ڕێگا پێگیراوە لەلایەن فیفاوە بەڵام ئەوان سی چرکەکەش تەواو بوو بینی و یاریزانانی شیلی چیان کرد هەمان سیناریۆی بەڕازیلی 2014 یان دووبارە کردەوە کە من لە 2014 ئەو کاتە لە کەناڵی کێنێن بەرنامانە بوو لە یەکێ لە بەرنامەکان وتم وتم بەڕازیل باجی ئەم گۆرانی وتنایە وتیان بۆ وتم لەبەرەوەم یاریزانانە دەروونیان ئاهژێ دەروونیان بەلای چیکە ئەڕوا بەلای تۆپی پیان ناڕوا بەلای لایەنی دەروونی نیشتیمان پەروەری و چی ئەڕوا لەبەرەوەی لە دەرو یاریگاکان خۆپیشاندا بوو لە نێو یاریگاکان یاریزانەکانی بەڕازیل یاریان کرد چیلیش لە یاری کۆتایی کیشوەرەکان هەمان شتی بەسرا ئەڵمانیا گۆرانی خۆیان وت و وەستان چیلەکان گۆرانەکە تەواو بوو فیفا تەبیعی فیفا هەتا 45 چرکەش قسە ناکا بەس لە 45 تێپەڕی یەکسەر سزای یەکێت تۆپێ وڵاتایە دوای یارەکە تەبان یاریزانانی چیلی و بینی چۆنیان ڤیداڵە گریا هەرەوە بوو کاریگەریە بوو بەسەر خودی ڤیداڵەوە لە نێو یاریکەیە کە گریا کە دەروونی تێکچوو بوو تەنانەت لەگەڵ جۆشوا کیمیچ کە هاوڕێیەتی لە بایرن میونشن بوو بە چ بەزمێکیان بەڵام دوای یاریەکە کیمیچ هەڵە چووم بەلای باوەش پیاکردم توێتی یاری یاریە ئێمە ئێستا برای یەکین خۆشە هاوڕێ یەکی مەقسەم لە چییە ئەم شتانە هەمووی کاک محەممەد عقلیەتە عقلیەت ئەم عقلیەتە لە لای ئەرجنتین نیە. زۆر باشە یەعنی ئەتوانین بگەینەوە واقعی ئیتیحادی ئەرجەنتینی هۆکارە بۆ فاشیل بوونی ئەرجەنتین ئەمە وەڵامێکی زۆر هەتا با با زۆر لە سەربان نەڕوا هەتا ئێستا 2017 با سەردەمی سان پاولیش ببین چونکە زۆر جار ڕاهێنەر هەیە کاریگەری ئەبێت دیێگۆ سیمیۆنی داوایان لێکرد ببێ بە ڕاهێنەری هەڵبژاردەی ئەرجەنتین وتی دوو خاڵم هەیە ئەو دوو خاڵم بۆ جێبەجێ کەنە بم بە ڕاهێنەری هەڵبژاردەی ئەرجەنتین وتیان ناتوانین وتی دەمنیش نایکەم. کەواتە با واز لە ئەرجەنتین بێین لەگەڵ سانپاولیە بزانین هەتا ئەگەینە مۆندیال چی پێشکەشە با لەسەرمان نەبێ بەمە. ئێمە چینەوە سەر ئەڵمانیا من حەزەکەم لەو باسەوە دەست پێ بکەم و ینی باسی ئەرجەنتینیشمان کرد کە بۆی بۆ نمونە 2014 ساوێلا گەشتن بە یاری کۆتایی خۆی لە خۆی ئەنجامی بەڵام ئەوان هەر دووریان خستەوە بەڵام من یواکیم لۆف ساڵی 2008 گەشتە نیایی بە ئیسپانیا دۆڕا ساڵی 2010 بە ئیسپانیا دۆڕا. ساڵی 2012 بە ئیتالیا دۆڕا. دوای 14 یاری کە نەدۆڕابوو گوڵ زۆرترین خاڵیشی کۆکردەوە لە پاڵاوتنەکان. با بڵێین هەشت، دە، دوانزە، شەش ساڵی ڕێک بێ نەتیجە. مانێ و نەمانێ ئەڵمانیا بۆ نەتیجەیە چووە هەموومان بۆ لە هەموویان. هەموومان بۆ نەتیجە. لە هەموو بوتوڵەکانا ئەڵمانیا بۆ نەتیجە ڕۆی. لە 2014 بەرهەمەکەی ینی نۆشی بوو بە پاڵەوانی کە خۆی لە خۆی ئەوە مەبەستی ئەڵمانیا بوو لەنەوە نەبوو بە پاڵەوان ینی خۆی بەسەرە بێ سەری ئەرجنتین بۆ بیچوار بەڵام ئەو ئەو کارەشی نێشت منەمێ ئەو پرسم ینی ئێستا ئەڵمانیا ئێمە ئەمە نەگەڕینەوە بۆ لۆف ئەڵمانیا لەسەر ئاستی یۆرۆ بووە پاڵەوان. ئەڵمانیا یعنی کۆمەڵێ ڕاستە لە قۆناغی کۆمەڵەکان بە ئیتالیا دۆڕا بەڵام ئەوەش فێڵێکی کە بوو بۆی خۆی لە ئیتالیا بۆی کە ئەڵمانیا ینی بە جدی ینی زۆر هێشتا ینی ئەو لە دەوری مەجموعاتە لەوە چێ گرێ کوێرێکی بەرامبەر ئیتالیا بێ وەکو ترسی خۆی بەڵام بڕوا ناکەم لەسەر لە قۆناغەکانی داهاتوو ئەمە شتێکی بەڵام من باسی خودی ئەڵمانیاکەم لە ئیسپانیای بردەوە. لە ئینگلتەرای بردەوە. یانی لە ئینگلتەرا خۆی یەکێ بوو لە هەڵبژاردە بەهێزەکان. کەوابێ ئێمە یانی. لە ئۆڵۆمپیادا چووە نیهایی. ئۆڵۆمپیادیش لە ناو خاکی بەڕازیل باسی ئەوەش بکەین. یعنی مەبەستم لەوەیە ئێمە کە باسی ئەڵمانیا ئەکەین یعنی ڕەنگە لە چوارچێوەی بێرهۆفیشە دەستکرد سەرکەوت سەروەرەکانی ئەڵمانیا کۆ نەبێتەوە ئیلا ئەبێ عقلیەتێکی گەو زۆر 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 لەمان گەورەتر و لە مێرکڵیش گەورەتر لە پشتی ئەڵمانیا بێگومان معقول نییە ئەم هەموو سەروەری ئەڵمانیا بەم دوایە کە هێناوێتی ئیلا ئەبێ عەقڵیەتێکی زۆر لەمانە گەورەتری لە پشت بەڵێ بیرمان نەچێ کاک محەممەد با بچمە سەر یەک خاڵی زۆر جەوهەری دواتر بچینە سەر خاڵەکانی تر جامی کیشوەرەکان و جامی لاوانی ئەوروپا خوا تەمەن 21 ساڵ بۆندزلیگا بەدەستێنە کەواتە بۆندزلیگا ئەو خولەگینە نییە کە کەناڵەکانی خۆمانە چن یاری ئالاڤێس و نازام چۆ بۆ لێ ئێن یاخود یالی یاری نازانم کوێکە یا ڕیاڵ مەدریدە یا بەرشلۆنە یا ئەتلەتیکۆ شوێنێ بێ مەدرید. یا یاری کریستال پاڵاس و واتفۆرد بۆ لێن بەڵام نا یاریەکی شاڵکە و دۆرتمۆند بۆ بگوازێتەوە کە لەسەر ئاستی جیهان بۆندزلیگا لە دوای لیگای ئیسپانیاوە دووەم خولە ئنجا پریمەر لیگ دێ و لە کۆمەڵێ شتیشا بۆندزلیگا لە پێش هەموو خولەکانی ترەوەیە ئەمە تازیم کردنی نییە هاندەر خێرایی گۆڵ تۆمارکردن ژمارەی ڕێژەی گۆڵ و سەرف نەکردنی پارە دروستکردنی ئەستێرە ئەمە هەمووی کاریگەری هەیە لەسەر هەڵبژاردەی ئەڵمانیا من چەندین جارە لە بەرنمەکانە ئەڵێم ئەمانە واکەن هەڵبژاردەی ئەڵمانیا بێتە پاڵەوان لە ماوەی 48 ساعتە دوو هەڵبژاردە بوو بە پاڵەوانی جیهانیش و ئەوروپاش هەردووکیان زۆربەی یاریزانەکانیان لە بۆندزلیگان. تۆ واز لە تێرشتیگن و لە دراکسلەر و کێ و کێ بێنە سێ چوار یاریزان لە دەر زۆرتر بەڵێ زۆرترین یاریزانیان لە بۆندزلیگا کەواتە ئەمە مەزنێتی بۆندزلیگایەوە کە ئەڵمانیا بێتە خاوەنی دوو دوو پاڵەوانێتی ئەمە ئەمە شتێکە کە وا ئەکات تۆ من بانگ کەی بۆ بەرنامەکە نەک کەسێک لەسەر شەقامەوە بێین بڵێ وەرە دانیشە بە باسی ئەڵمانیا بکەین بۆ لەبەرەوەی ئەمە پێویستە بگا بە بینەر. خولێک هەیە هاوکاری وڵاتەکەکە ئەوە پریمەرلیگ هەیە خولێکی گەورە خولێکی مەزن خولێکی خێرا چەندی چەند مەزنە خولی پریمەرلیگ بەڵام هیچ هاوکاریی هەڵبژاردەی ئیتاڵیا ئینگلتەراکە ئەی چۆن دیل ئاری ئێستا نرخی خەریکا بێ بە 140 میلیۆن پاوەن شتی وا چۆنە بێ ها چۆن شتی وا بێ یاریزانێکی وا لاو خەریکە نرخی ئەچێتە 140 میلیۆن پاوەن شتی وا لە ئەڵمانیا قەت ڕوونایە بۆ لەبەرەوەی ڕێز لە تۆپی پێگیرێ وەرزی 2015 2016 هاندەرانی شاڵکە هەتا خولێکی حەڤا وەستان لە نێو یاریگا هیچیان ناکرد لە دوای خولێکی حەڤ چەپڵیان لێ و هوایان لە ئیدارە یانەکەیانە کێشازانی بۆ لەبەرەوەی شاڵکە لەو وەرزەیە بڕیاریا یاریەکانی بایرن مینشن کە لەگەڵ شاڵکەیە بێت دوو یاریە لە وەرزەکەیە نرخی بلیتەکان بکا بە 39 یۆرۆ. حکوومەتی ئەڵمانیا هاو پێیوتن بە ئیداری شاڵکەوتی شتی وان نییە ئەبێ بیکەنەوە بە 19 یۆرۆ و هەتا هەتا 29 یۆرۆ بۆتانە چکە هەتا نزیک بی لە یاریگاوە بلیتەکە و گرانترە هەتا 29 یۆرۆ بۆتەیە زەرەرەکەی حکومەت پارەتیاتی حکومەتی ئەڵمانیا هەموو ساڵێ 380 میلیۆن یۆرۆ لە یەکێتی تۆپێکان و لە یەکێتیەکانی تریا سەرفەکە ئاوا بەرەو پێشەچی کاک محەممەد ئاوا برەو بەخۆتی ئاوا واکەی کە دوو هەڵبژاردە و لە 48 ساعتا ببن بە پاڵەوان بیرمان نەچێ هەڵبژاردەی ئۆڵۆمپی من حەزم کرد کە بەڕازێ ئاماژە بۆیە هەم هەڵبژاردەی ئۆڵۆمپیە بەرامبەر چی یاری کرد کاک محەممەد بەرامبەر بەڕازیلی 100% کە بەشداری مۆندیالی 2018 پێکرێ یاری کرد. ئەم هەڵبژاردەی بەڕازیلی لە 2015 هەیە بۆ 2018 ژیە. بە چی دۆڕا ئەڵمانیا؟ بە دوو هەڵی داوەر و بە پەناتیات. بە پەناتیات چ کارەساتێکە بوو جارێک تر ئەڵمانیا لە ناو لە نام جارە جاری یەکەم لە ناو هەرز بێت یا حوتوێک لە بەڕازیلی بردەوە ئەم جار لە ناو مارەکانای مەزنا بوو چ کارەساتێکە بوو لە بەڕازیل بەرێتەوە. ئاخر هەتا پێش یاریەکەی بەڕازیلیش هاندەرانی بەڕازیل لە چون درێسەکەی نیمار زەڕبیان پیایەنا لێیان ئەنووسی مارتا مارتا خۆزانی کێیە کاپتنی هەڵبژاردەی خانمانی بەڕازیل بۆ لەبەرەوەی کارەسات ڕووبەڕووی تۆپی بەڕازیلە بۆ وەرە بەڕازیل ئۆڵۆمپیاتیشی نەبرداتەوە لەناو بەڕازیلیشا بە کێش بدۆڕایە بۆی کە تووشی گرێکچێرێکی سە ساڵی کرد تۆپی پێی بەڕازیلە کەوت باشە بەڵام من لە تۆ پرسم لەو هەڵبژاردەی ئۆڵۆمپیاتەی ئەڵمانیا چەند یاریزانیان لە هەڵبژاردەکانە لەم دوو هەڵبژاردەیە بوون کە پاڵەوانێتیەکانیان زۆربەی زۆر ئارنۆڵد گنابری لەگەڵ ماکسمایەر یەک یاریزانی تری ئەو هەڵبژاردەی کە بەشداری ئۆڵۆمپیاتی کردووە کاک محەممەد یاریان نەکردووە باشە سێ یاریزان سێ یاریزان لەگەڵ هەڵبژاردەی خوار تەمەن 21 ساڵ کەواتە لۆڤە چیەکە هەمان سیناریۆی مۆندیالی 2010 دووبارە خاتەوە زانی. 2009 ئەڵمانیا لەسەر ئاستی تەمەن 21 ساڵەکان یەکەمی ئەوروپا بوو لە یاری کۆتایە 4-0 لە ئینگلتەرای بردەوە. نۆیەر و ئۆزێل و بواتینگ و کۆمەڵ یاریزانی تیا بوو وەرە و یاریزانانە بوو یەنانی بۆ موندیالی 2010. کەواتە من هیوادارم ڕاهێنەرەکان گوێیان لێم بێ، هیوادارم یاریزانە لاوانەی کە لەو شەوە خەو بەوە بین کە ئەوانیش ئەو فرسەتە یاریزانەکانی ئەڵمانیان بیرێتێ، هیوادارم وانەیەک لەم شتە وەرگرن، واز لە هاندان بێنن تکایە، واز لەوە بێنن کە تۆ هاندەری شوێنێکی، ئەمە لایەنی دەروونی و عاتفی خۆتە، سۆزداری خۆتە، بەس وەکو مەنتیق، وەکو شتێکی باوەڕ نەکراو. ئایا باوەڕەکرا ئەڵمانیا پاڵەوانێتێکە بەرێتەوە کاک محەممەد؟ من و تۆ لێرەیا پاڵێوراوی سێم نەبوو لە لامان. ڕاستە شتێکی تایبەت هەیە لە ئەڵمانیا، بەڕازیل، ئیتاڵیا، ئەمە جیاوازە ئێمە باسمان. بەس سەرباقی ئەوەش ئەم پێکهاتەی ئەڵمانیا بردی قابیلیەتی ئەوەشی نایە کە بە شکۆی ئەڵمانیا یاری کەن جگە لە لۆف. بێگومان. یانی یاریزانەکانی بەڵام لەبەر ئێمە یاریزانەکان. کەوامان وتووە ئیلا تێکەڵەیە هەبووە کۆمەڵە یاریزانی بە ئەزموونی تیا بوو بەس یانی هیچ ئەزمووندارێکمان نەبینی کە ڕێنمووی ئەم یاریزانانەی ئەڵمانیا بکەن جگە لە لۆف. تەواو. بەڵام دواتر یاریزانەکان خۆیان بوون بەو پێکهاتەی کە پێی ئەوترێ مەکینە، کە پێی ئەوترێ ئامێر، کە پێی ئەوترێ ئەڵمانیا. ئەم یاریزانانە خۆیان ڕێبەرایەتیان کرد. وەک وتم ئەمە نموونەیەکی جوانە بۆ یاریزانە لاوەکانی ئێمە کە ئێستا گوێبیستی زۆر باشە حەزەکەم کۆتا شتم بۆ بڵێی لەسەر جامی شۆ لەبەر کاتی بەرنامەکەم وا تەواو بوو بەس من ئەوەی مەبەستم بوو باسی کەم ئەم عەقڵیەتی ئیشکردنی ئەڵمانیا بوو بەڕاستی مقاڕەنەیە بوو بە ئەرجەنتین هەر ئەوە ئەو قسانەی کە لە بەرنامەی پێشوو کردمان. بەس کۆتا شتێک کە تۆ بیڵێ لەسەر جامی شۆرەکان یعنی من بۆ بەو پرسیارەکەم ئینفانتینۆ باز لەوە کە کام پاڵەوانێتیە نەمێنێ بۆی ئەوەی کە ساڵی 2022 مۆندیالی قەتەر لە زستانە بێ ساڵی 2026 ژمارەی هەڵبژاردەکان زیابن هەڵبژاردە ئەو کاتە پاڵاوتنەکان زۆرە بێ پێت وایە ئەمە خۆی لە خۆیان سەروەریی تر بێ بۆ ئەڵمانیا و لە هەمان کاتدا لە ڕووی ئاستی تۆپی پێ و پێت وایە هیچ زەرەرێ لە هەڵبژاردەکان بە؟ پێم وا نییە زەرەر لە هیچ هەڵبژاردەیە بە، ئەگەرچی تاقیکردنەوەیەکی باش بوو بۆ هەڵبژاردەکان پێش مۆندیالەکان و تاقیکردنەوەیەکی باشە بۆ وڵاتەکان کە پێش ئەوەی مۆندیال میوانداری بکەن لەسەر کۆمەڵێ شت بوەستن، ئێستا ڕووسیا لەسەر کۆمەڵێ شت وەستاوە، فلادیمێر پۆتین دوای تەواوبوونی جامی کیشوەرەکان کۆبوونەوەیەکی گەورەی کرد، کۆبەندێکی گەورەی بە میدیاکاران و بە وەرزشکاران کرد، قسەی لەگەڵ هەمووانا کرد، وتی هۆکاری ئەم شکستەی ڕووسیا چی بوو؟ ڕووسیا ئاوا بەبێ بەبێ دەم و چاوێکی ناشرینیش وتی ناتوانێت بچێتە مۆندیالەوە نەک جوان. کوا ڕووسیا؟ کوا هەڵبژاردەی ڕووسیا؟ ئەی بۆ ئەڵمانیایەک بەم هەموو لاوە پاڵەوانێتێکی بردەوە؟ تەنانەت لە یەکێ لە یینەکانیا وتی بەداخم بەداخم کە لە یاری کۆتایە ئامادە نەبووم. ئەو بردنەوە مەزنەی و لاوانەی ئەڵمانیا ببینم تی چونکە بینینی ئەو دیمەنانە لە نێو یاریگاوە زۆر زۆر جیاواز بوو لەوەی لە تەلەڤزیۆن بینیمان تی بەڵام کۆمەڵێک کاروباری سیاسی وای کرد ئەمە سوودی هەیە بۆ وڵاتی کە پاڵەوانێتێکە میوانداریەکە بەڵام زۆر جاریش سلبی ئەشکێتەوە وەکوی لە 2013 و 14 بەسەر بەرازیلا و لەو کاتە بەرازیل هەر لە پێنجا بەسەریا و لە نۆیا بەسەریا و لە سیانزە بەڵام سیانزەکە زۆر سەخت بوو چونکە بەرازیل لە ئیسپانیای بردەوە و بەڵێنی بە ئەڵمانیاش دا کە لە ئەڵمانیا بەرێتەوە لە مۆندیالا و لەسەروو هەمووش ئەوەش سکۆلاری وتی 31 هەڵبژاردەکەی تر کە یەن بۆ بەڕازیل با کێبڕکێ لەسەر پلەی دووەم بکەن. هەموو ئەم شتانە لە جامی کیشوەرەکانەوە هەم بە زیان هەم بە باشاکێتەوە بەڵام من بۆ خۆم پێم وایە پاڵەوانێتیەکی باشە ئەگەرچی ئەڵمانیا تاکو ئەم پاڵەوانێتیەش گوێی پێ نایە نازناوەکەشی بردەوە ئەگەر لاشی بن ئێستاش گوێی پێ نەیە بەڵام کاک محەممەد بیرمان نەچێ لەم پاڵەوانێتی ئەڵمانیا کۆمەڵێ شتی نوێی پێشکەش کرد یەکێ لەوانە کە لای من زۆر زۆر گرنگە ئەم هەڵبژاردەیە کاتێ گۆڵی لەسەر تۆمارە کرا زۆر بەهێزە بوو بۆ تۆمارکردنەوەی گۆڵ بەڵام کاتێک گۆڵی تۆمارە کرد زۆر سەخت بوو هەڵبژاردەی ئەڵمانیا بە دروشمی لکل حادث حدیث یاریەکە ئێمە بە جدی لەم یاریانە ئەنی 3-2 ئوسترالیا 2-0 کامیرۆن 14 گۆڵی کرد 5 گۆڵی لێکرا. تەنها یاری مەکسیک بوو یاری مەکسیک بوو کە ماندووبوونی بەخۆوە نەبینی هەموو یاریەکان بە ماندووبوونێکی 90 خولەکی ڕێک ئەڵمانیا یاری کرد. بێگومان ئەوەی کە باسمان کرد لەسەر جامی کیشوەرەکان پێویست بوو، ڕەنگە هەنێک لە بینەران گلەیی ئەوە بکەن کە بڵێن ئەم بەرنامەیە بۆ وەسفڤان بێ لەسەر ئەڵمانیا یا کۆمەڵێ حاڵەت لەم باسانە، بەڵام ئێمە ئەوەی کە دانەریش باسی کرد چۆن وتی لە سانپاولیە ئێمە وەستین جارێ لەبەرەوەی جارێ نەمانبینیوە ناتوانین قسەی لەسەر بکەین لەبەرەوەی دەستکەوتێ بێ، ئێمە ئێستە ئیجبارین بەوەی کە باس لەو عەقڵیەتە بکەین کە بۆشمان ڕوون کردنەوانێ ئەم عەقڵیەتی ئەم ئەڵمانەیە چۆن دروست بووە، چۆن داتووە، دەستکەوتەکانیشی بە تەنها لەسەر یەک فیئە نەوەستاوەتەوە، ئەڵمانیا لەسەر چەنەها فیئە. دەستکەوتی هێناوە ئینی کردو ینی کۆتاشتی بەرنمەکەش بێ بۆی کە ئەڵمانیا تەنانەت لە وەرگرتنی لاجینیشا لە ئەوروپا هەر دەست پێشخەری کردە بۆی کە ئەو خۆ ڕێخۆشکەر بۆ بۆی کە ئەوروپا بەو شێوەیە لە کاتێکیشا کە هەموو جیهان تووشی قەیرانی ئابووری بوو کاک محەممەد ئەڵمانیا تاکە وڵات بوو کە ئابووری لە سەیا 16 بەرز خۆشی کەشتی نارد خەڵکی بێگومان سین هەموو جیهانی داگیر کردووە تەنها ناتوانێت بازاری ئەڵمانیا داگیر کات لەبەرەوەی خەڵکی ئەڵمانیا ئەڵێ چێ داوا سەیری دوو شتەکاکە هەردووکی یەمان شتە سەیرەکە ئەمە لێی نووسراوە made in China ئەوی کەش هەڵەگرێ سێگا لێی نووسراوە made in German ئەوەی جێرمەنە کاکرێ ئەمە مەزنێتی نیشتیمان پەروەریە نەک ئەو گاڵتەجاڕەی لای ئێمە هەیە. زۆر باشە دانەر با من ئەوە بپرسم یانی ئێستا ئێمە باسمان لە ئەڵمانیا کرد لەم هەموو دەستکەوتەی هێنای لەم هەموو عەقڵیەتەی بردی یانی ڕەنگە ئەو جیاوازیە بۆ بینەر دروست بێ بۆی کە بڵێ ئەمە مبالغەی زۆر تیا بوو یا بۆ نمونە ساڵی 2018 کە کۆتایی یاوە گەر خوا تەمەنی باقیە کە باسمان لە مۆندیال کردەوانێ و ئەڵمانیا بۆ نمونە لە قۆناغی کۆمەڵەکان ماڵاوی کرد یا لە قۆناغی شانزە ماڵاوی کرد هەر قۆناغێ نەگاتەوەی ئەڵمانیا مۆندیال بەرێتەوە کاتاڵێن ئادەی با دانەر و حەمە دانیشن بەرنامەیە بکەن و بزانین ئەڵمانیا بۆ نەبووە پاڵەوان یانی زۆر ئەم شتە باوە ئەم دەستکەوتانەی ئەڵمانیا هێناوێتی یانی کەوتنی واریدە. ئا بەس تۆ تەسەورەکەی ئاوە بکەی بەم شێوازە تۆ وەک خۆت وەکو محەممەد ئیبراهیم وەک کەسێکە لە بواری وەرزش و میدیای وەرزشیە کارەکەی واز لە من بێنە ئێستا لەوانەیە تۆ ببیتە میوان من ببمە پێشکەشکار ئەگەر من تۆ چاوەڕێی ئەوەکەی ئەگەر بەم شێوازە ئەگەر من تەجروبەی ئیتالیا ئیتالیا بێنمە بەرچاوی خۆم ئەتوانم باوەڕ بکەم بەڵام عەقڵی ئەگەر ئەو عەقڵیەتی ئیشکردنە بێنمەوە بەرچاوی خۆم کە بەم شێوەیە ئەم تیپە دروست بووە نا ناتوانم باوەڕ بەوە بکەم. ئێستا یواکیم لۆف لەبەردەم بڕیاردانایە، بڕیاردانی چی؟ بڕیاردانی ئەوەی کێ بەرێت بۆ مۆندیال لەو لەو 52 یاریزانە باشە چۆن 23 لە یاریزانیان لێ هەڵبژێرێ؟ تاکو ئێستا تاکە یاریزانێک کە یواکیم لۆف بڕیاری یاوە لە نێو هەڵبژاردەی ئەڵمانیای گەورەکانا بێ لە مۆندیالا گرۆسکەیە. گرۆسکە ئەو یاریزانەی کە لە شاڵکە یارییەکە ئەمساڵ خۆی یاریزانی یانەی بایرن میونشنە، وەرزی داهاتوو ئەچێتە یانەی بایرن. باشە لەگەڵ بایرنیشا ڕیاڵ چاوی لەسەرێتی، ئەرسیناڵ چاوی لەسەرێتی، چێڵسی چاوی لەسەرێتی، مانچستەر ستی چاوی لەسەرێتی و کۆمەڵی یانەی تریش چاویان لەسەر ئەم یاریزانە لاوەیە بۆ بەڵێ لەبەرەوەی لە پاڵەوانێتی جامی کیشوەرەکانە بە معنای کەلیمە مایسترۆ بوو. یاریزانێک بوو بە تەواوەتی نمایشەکانی بالاکی بۆ کردینەوە بەڵام ئەوەی ئەمی مەزنتر کرەوە بۆم نازناوێکی بەدەستهێنا بالاک ئەوەشی بەدەستنێناوە. ئەلەوانە لەگەڵنی چێژی چێژی بالاک بڕوا ناکەم بە هیچ یاریزانێکی ئەڵمانیا دووبارە بێگومان هەر کەسە و بۆچوونی تایبەتی خۆیە بەڵام مەخسەم لە چییە گرۆتسکە لەم تەمەنەیە کامڵ بالاک لە ڕووی هەموو سەر شووت هەردوو قاچی وەکو یەک یانی بالاک چێژێکی زۆر جیا بەڵێ بەڵێ لە فەتەیەکی شاز ڕابەرایەتی تۆپی پێی ئەڵمانیای کرد کە لە لە گێژاوە هات بۆ جێگیربوون لەو ماوەی کە بەڵێ بەڵێ کە ئەڵمانیا تەواو کەوت و دوایی هەستایەوە مەخسەم لە چییە گرۆسکە نمایشی بالاکی کردەوە بەس بە شێوەیەکی ئەوەی زیاتر و یاریزانێکی گەنجتر بە دەرکەوت و توانیشی ئەو نازناوە بەدەست بێن کە بالاک بەدەستی نێنا. تاکە یاریزانێک کە لۆڤ بڕیاری یاوە ناوی لە لیستی هەڵبژاردەی ئەڵمانیای 2018 بە جێگیری هەیە گرۆتسکەیە. باشە ئەم یاریزانانی تر هیچی براندێت نازام ڤیلنەر کێ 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 گنابری ئارنۆڵد ئەمانە هیچیان شتی دڵ ئەمانە هیچیان تاکو ئێستا بە شێوەیەکی ڕسمی پیان نەوتراوە تۆ لە هەڵبژاردەکەی کاک محەممەد یا ئەڵمانیا بێ باجی ئەم جامی کیشوەرانە بە کە من دڵنیام شتی واش نیە چونکە مۆلەر لە ماڵەوە سەیری تەلەفزیۆنەکەی کرد و ڕسمەکەشی بڵاو بۆ سێلفێکە کە دەست بۆ گەنجەکان ڕاکێشێ کروز هەر بۆ خۆی دانیشتە بوو سەیریە کرد نۆیەر دانیشتە بوو سەیریە کرد هەمووان گەورەکان دانیشتبوون سەیریان کرد یا باجی ئەم پاڵەوانێتیە لە مۆندیالایە کە من زۆر کەم بۆم بۆچوونە لەگەڵ ئەم بۆچوونەی خۆشمام یاخود یاخود لە مۆندیالا ئەڵمانیا کارێک ئەکات ئەوەی لە 2014 یا کردی 2018 بیری هەموو کەسێ باتەوە بگرە لەوانەیە ئاسانتریش بێ بۆ لەبەرەوەی لۆف لۆف لە 2014 کۆمەڵی خەلەلی هەبوو بڵیت و نەڵێ خەلەلی هەبوو لە 2016 فریا نەکە و ئەو خەلەلانە هینکە چارەسەرکە بینیمان باجەکەیە. هۆمێڵس دوو کارتی وەرگرت لە یاری فەرەنسا یاری نەکرد. بواتینگ لە یاریەکە تووشی پێکان بوو. پێشە و گۆمێز تووشی پێکان بوو. نازانم چیە کۆمەڵە یاریزانی سەرەکی یاریان ناکرد. لە یاریەکەی فەرەنسا سەر ڕایەوە تا خولەکی 93 هێرشیانە کردە سەر فەرەنسا سەر ڕایەوەی بە تەواوەتیش کۆنتترۆلی یاریگا بەدەست ئەڵمانیاوە بەڵام دوو گۆڵیان لێکرا جێگرەوەی نەبوو لۆڤ نەیەزانی یاری بە کێ بکا ئەمانە کێشەکەی گەورە بوو بەڵام ئەزانی ئێستا ئێستا مەبەست لە یۆرۆ بوو تۆ. بەڵێ ئێستا یواکیم لۆڤ دوای دوای ئەم پاڵەوانێتیەکە قسەی کرد ئەڵێت هەموو ڕاهێنەرێک کاتێ ئەچێ بۆ مۆندیال هەموو یاریزانێکی سەرەکی هەیە و یەک یاریزانی جێگرەوەشی هەیە. بەڵام من ئێستا دوو یاریزانی جێگرەوەمە یعنی یاریزانی یەک یاریزانی دوو یاریزانی سێشی هەیە لۆ کەواتە ئەم شتە ئەگەری کەوتنی قورسە کاک محەممەد لەگەڵ ئەوەشا بیرمان نەچێ بیرمان نەچێ هەموو یەکێتیە تۆپی پێکانی تر بێنە تەماشایان کە زۆربەیان زۆر زۆر کەوتونە یانەوێ بە هەر جۆرێ بێ فریا کەون بۆ مۆندیال خۆیان هەستێنەوە پاییدەر لێت یەکێ لەوانە ئیتاڵیایە ئیتاڵیا لە نێوان بۆفۆنێکی 40 ساڵە کە لە تەمەنی منایە بۆ یاری دووسێ یاریزانی کە تەمەنیان 18 ساڵە دۆناڕۆما و نازام کێ و کێ کۆمەڵ یاریزان زۆر قورسە زۆر قورسە ئەمە لە یەک بۆتەیە بتوێنیتەوە داڕشتەیەکی نوێی پێ دروستکەی ئەو لەوانەیە سا زەڕەنگەرەکان لێم تێبگەن بۆتە کە باسی ئەو شتاناکەی زۆر قورسە ئینگلیس بە بەردەوامی بە دەوری خۆیان ئاسوڕێنەوە بە پەندەکەی مام ڕۆستەم بۆ حەلاوی باسەکە. ئینگلیزیش خەریکە دەست پێکا ینی بۆ نمونە بوو بە پاڵەوانی بوو بە پاڵەوانی جیان بەڵام بەڵام هەر ئەم هەڵبژاردەیە عەقڵیەتەکەیان کێشێ عەقڵیەتەکەیان هەمان عەقڵیەتی ئەرجەنتینە بەڕازیل هاتۆتەوە بەڵام هەچ پاڵەوانێتیەک پاڵاوتنەکەی بەڕازیل بە یەکەمی سەرکەوتبێ یا بە دووەمی کیشوەری ئەمریکای لاتین سەرکەوتبێ لە مۆندیالەکان کراوەتە دەر ئەمە داڵێ غیر قابل للنقاش هیچ گفتوگویەک هەڵناگرێ لەبەرەوەی وابووە بەڕازیل کە بە دۆخێکی خراپەوە سەرەکەوێ لە مۆندیالە ئەوەی چاوەڕێ ناکرێ ئەیکا لەم هەموو تەموو مژایە تەنها ئەڵمانیا کێشەی نیە کاک محەممەد وەک پێم وتی یاریزانی یەکەمی و یاریزانی دووەمی نۆیەر پێکانی هەیە کێشەی هەیە ئەگەر نۆیەر پێکانی بێ تێر شتیگنی هەیە بەڵێ ترامپی نەگبەتیە کە لینۆ هێندە غەڵەتی کرد لە یاریەکەی ئوسترالیا شانسی ئەوەی نەیە بە ترامپ یاری کات چونکە لە 2005 شا لۆف و کلینزمەن چیان کرد یاریەک ئۆلیڤەر کان گۆڵچی بوو یاریەک بۆت گۆڵچی بوو یاریەک یانز لیمان گۆڵچی بوو لە جامی کیشوەرەکانە لە پاڵاو لە کۆمەڵەکەیە لەم پاڵەوانێتیە شالۆف ویستیەوە بکە بەڵام لینۆ دوو هەڵەی کرد لە یاریەکەی ئوسترالیا وای کرد چانسی ترامپ نەبێت کەواتە ئەگەر نۆیەر تووشی پێکان بوو شتیگن هەیە ئەگەر شتیگن تووشی پێکان بوو تراپی هەیە کێشن لە کۆن یەکێ لە بایرانە یەکێ لە بەرشەیەکی لە پاریس سان جێرمانە لە هێڵی بەرگریە کاک محەممەد ئەم هەموو بەرگری کاری هەیە کاکە هیچ کێشەی هەیە لە نێوەندە تۆ هەر واز لە کروز بێنە باشە. جگە لەوەی ئەمساڵ ڕۆدیگەری دەچێتە خولی ئینگلیزی لەگەڵ چێڵسیا بۆیە ئەزموونێکی زۆر باشتر. مەزنترین ئاستی پێشکەش کرد لە کاتێکا کۆمەڵێ هاندەری ئەڵمانیا ئێستا لەم بەرنامەیە و گوێبیستی قسەکەی منە من بە بەردەوامی ئەوەن کە ڕۆدیگێر یارییەکە ئەڵمانیا کویز لە دواوەیە واتا ڕۆدیگێری گۆڵەکەیا بەدەستەوە لە یاریەکەی دانیمارکە یاریە دۆستانەکە وابوو ئەو هەڵەی کرد گۆڵەکە کرا مەخسەم لە چێ بەڵام ڕۆدیگێر لە پاڵەوانێتی جامی کیشوەرەکانە مەزنترین ئاستی پێشکەش کرد لاکانی ئەڵمانیا کێشەی ماوە تەواو کێشەی فلیبلامی نەما فلیبلام زانی لە کەیا وازێنێ ئەوە تا ئێستا کیمیچ کە ڕێبەرایەتی هەڵبژاردەی ئەڵمانیای کرد ئەو شارەی کاپتنی کردە قۆڵی لە مەکیارەکەی مەکسیکا زین چەند مەزن بوو چەند بەتوانا بوو ئەجا وەرە سەر دراکسلەرە و ڕۆدەیە و کێ شتێڵدەنە کێ کێ تا گاتە ڤلنەر ڤلنەر کاک محەممەد کێشەی ئەڵمانیای چارەسەر کرد لەبەرەوەی کلینزمانێکی نوێیە لەبەرئەوەی بێتە هاوکاری کێ؟ گۆمێزێکی تەمەن 33 ساڵ کە یاریزانی ئەڵمانی و ئیتاڵی هەتا چنە تەمەنەوە توانایان باشترە بێ کەواتە هیچ کێشەیەک لەم هەڵبژاردەیان نێو ڕاهێنەرەکەش خۆی پاڵەوانی جیانە وەزانێت چۆن مامەڵاکە لەگەڵ دۆخەکە کەواتە با بە زیادەڕۆیی نەیڵێین، ئەگەر تەمومژی هەبێت لەسەر هەڵبژاردەی ئەرجەنتین کە سامپاولی فریا نەکەوێت لە ماوەی ساڵێکە هەڵبژاردەکە ئامادەکا بۆ مۆندیال، لەوانەیە پێش پێش مۆندیال میسی تووشی پێکان بێ یا بانێگا یا یاریزانێکی زۆر گرنگی تووشی پێکان بێ. هێشتا سەر نەکەوتووە. نا نا مەخسەم لە چییە؟ مەخسەم لە چییە؟ باس لە تەمومژیەکە ئەکەم. باشە ئەگەر بەرازیل بەو ئاستە بەرزەوە سەرکەوتووە بەڵام هەیەتی و نیەتی 18 یاریزانی هەیە. 23 یاریزان تەواو نابێ 18 یاریزانی هەیە. لەم لە ئیتاڵیا لە دروست بوونایە قورسە چاوەڕێەوەی لێ بکەیت لە مۆندیالیا شەڕی گەورە بکە. ئیسپانیا کێشەی گەورەی خەریکە دروستە بێتەوە لە بینی ئێستا ڕیاڵ زۆرترە لە هەڵبژاردەی ئیسپانیا وەک لە بەرشە. بەڵام بینیمان سەردەمی زێڕینی هەڵبژاردەی ئیسپانیا لە سەردەمی زێڕینی بەرشەیە بوو. لەبەرئەوەی کاسیاس و ڕامۆسی لێ دەرێنەما باقیەمووی بەرشە بوو. تا ئێستا حاڵی حازر ڕیاڵ مەدرید و بەرشلۆنە کێشەیان هەیە لەسەر دانی سیبایۆس، لەم لا دێنیس سوارێز پێڵێ وەرە بۆ بەرشلۆنە، لەم لا ئەسینسۆ هاوکاریەکە بێتە ڕیاڵ مەدرید، خۆشی حەزی بە ڕیاڵ مەدریدە. وایە حەزەکە لەگەڵ ئاسینسۆیا بێ. لە کاتێکا بیرمان نەچێ کاک محەممەد با نەچینە سەر باسی ڕیاڵ و بەرشە، ئاسینسۆ خۆی یاریزانی بەرشە بوو لە دەستی خۆیە بۆ ڕیاڵ. مەخسەم لە چییە؟ لە ناوم هەموو تەم و مژەیە یواکیم لۆف هاو بەشداری جامی کیشوەرەکانی کرد، زۆر خەڵک ڕەخنەیان لێگرت، زۆر لە هاندەرانی ئەڵمانیا ترسیان لێ نیشتبوو ئەم هەڵبژاردەیە تووشی کەوتن بێ لە جامی کیشوەران، بەڵام لۆف وتی چی؟ وتی هیچ کێشەمان نییە بشکەوین، کەچی نازناوەکەی بردەوە. من خۆم پرسیارێکم لێکرا سەبارەت بۆی کە ئەڵمانیا ئەگەر ئەم پاڵاونێتیە ئەرجەنتین و بەرازیلی تیا بوایە ئەڵمانیا نەیەبوو بە پاڵەوان، بەڵام من وەڵامی ئەوم مایەوە خۆم نازانم تا چەند، بەس ئەوەنە من وتم وتم ئەگەر ئەڵمانیاش بیزانێ ئەرجەنتین و بەرازیل ینی با باسم لەوە کرد کە شیلی هێندەی ئەرجەنتین و بەرازیل گەورە نین هێندە سامی نییە تا ئەڵمانیا دانیشێ پێگاتەی یەکەم و تۆنی کروزێکە تا مانگی شەش سێی شەش یاری کردووە لە 92 یاریان پێکرد. لە چامپیۆنزلیگ یاری کردو ئێستا بێ لەوێ بەشداری کا ئۆزێل تا دوا هەفتەی هاوکاری ئەرسناڵی کردو بەشکە سەرکەوێ بۆ چامپیۆنزلیگ و یانی کۆمەڵە حاڵەتی ئەو کاتە ئەڵمانیاش بە تەشکیلی پێکهاتەی فەرمی خۆیەوە و لەبەری شکۆی ئەڵمانیا لەدەست دەرنەچێت چۆن بەشداری ناکرد وەکو بەشداری وەکو چیلی و لەگەڵ چیلی و بەڵام لەگەڵ چیلیا هەستی پێ کردو شانی ئەوانە نییە وایە. یانی ئەمە خۆی ئەڵمانیا خۆی لە خۆیان هۆی لۆف بڕیارێکی دروستیەوە هەڵبژاردی بێزی تیا بە هەڵبژاردی بێزەوە بەشداریەکە. بەڵام کاک محەممەد بیریشمان نەچێ یانی ئەڵمانیا لە ناو ئەمریکای لاتینا بۆ یەکەم جار لە مێژووە هەڵبژاردەیەکی ئەوروپی لە ناو خاکی ئەمریکای لاتینا کاکە لە ناو بەرازیلە لە ناو هۆرزبێتیا کە دوو بز لە مارەکانای مەزنەوە دوورە 7-1 لە بەرازیلی بردەوە بە ڕەحمیشەوە. دوایش لە ئەرجەنتینی بردەوە لە یاری کۆتا یانی ئەرجەنتین و بەرازیلی تیابێت چ جیاوازیەکی هەیە بۆ ئەڵمانیا 2017 لەوەی 2014 بێهێزترە من دڵنیاتەکەمەوە نەخێر نەخێر زۆر زۆر باشتریشە و بیریشمان نەچێ کاک محەممەد ئەڵمانیا لە 2010 بە پێکاتێکی ڕێک لەم لەم شێوازەوە یاری کرد 2009 پاڵەوانی ئەوروپا بوون 2010 لۆف هێنانی یاری پێکردن. تەنانەت پێش دەستپێکردنی یاری چارەکی کۆتایی مارادۆنا ناوی مۆلەری یانی ئەوان ئەڵمانیا ناوی مۆلەر لە ئەڵمانیا گەورەیە بمانەوێ نەمانەوێ کە ناوی مۆلەرێنن قورسایەکی زۆری هەیە جگە لەوە درێس بەخشینی درێسی ژمارە سیانزەی ئەڵمانیا یانی سەیری کە سیانزەکانی ئەڵمانیا چەند یەکلاکەرەوەن شتیندڵ سیانزەی پۆشی لەم پاڵەوانێتیە. دوو گۆڵی یەکلاکەرەوەی گۆڵ یانی مەبەستم لەوەیە دوو گۆڵی شیلی هەردوو گۆڵی شیلی شتیندڵ کرد یانی هەردووکی خۆی یاریزانێکی وەسەت بەم شێوەیەنی کرد ینی ڕۆڵی ئەڵمانیا ناوی مۆلەری هێنا پێشتر مارادۆنا مۆلەرێکی بوو لەوانەی کە وتی من تۆپی پێ وتی من تۆپی پێ نایەنمەوە بۆ مۆلەرە مۆلەر هەستا وتی احترامەن بۆ ئەفسانەیە من ئەچمە دەرەوەی کۆنگرەکە بەڵام لە یاریەکەی وەڵامی مارادۆنای یایەوە ئەزانی چی کاک محەممەد تۆپی پێ لە هەموو کەس گەورەترە من هەمیشە ئەوەم وتووە کەس لە سەرو تۆپی پێوە نییە باوەڕە هەبێت چەندە مەزن بی مارادۆنا بیت لە سەرو تۆپی پێوە نیت کەس لە سەرو تۆپ پێلێ پێلەی مەزن ئەو ئەوەی کە پێوترێ گەوهەرەکە گەوهەرە ڕەشەکە لە سەرو تۆپی پێوە نییە سێر بۆپی چاڵتۆن شاژنی بەریتانیا نازناوی سێری لێ پێبەخشی بەڵام هەر بۆبی چاڵتن بوو. قەیسەڕی تۆپی پێ بیکنباوەر کە چەندە مەزنە کە بیکنباوەر تر بۆ خۆی وەک بەڕێزیش وت کە وتە بیکنباوەر تەواو کۆمەڵێ شت ئەویش لە سەرو تۆپیۆن چ جای مارادۆنا کە بێ گاڵتە بە مۆلەر بکە یاخود کێشێکی وەکو سکۆلاری بڵێ با 31 هەڵبژاردەکەی تر بێن کێبڕکێ لەسەر پلەی دووەم بکەن ئەمە زۆر ناشرینە کاک محەممەد نمونەیەکی ناشرینە بۆ گیانی وەرزشی بۆ ڕۆحی وەرزشی من یەک پرسیار لە تۆکەم ئەڵمانیا لەم پاڵەوانێتی جامی کیشوەرانەیە بێڕێزی بەرامبەر هیچ هەڵبژاردەیە کرد؟ تەنها بردنەوەکەی مەکسیکی قورس بوو. بەڵێ وتی ئەمە پێکهاتەی ئێمەیە، ئێمە بەم پێکهاتەیەوە هاتووین بەشدارییەکەین، کێ توانای هەیە لێمان بەرێتەوە، بەڵام دواجار ئەو بردیەوە. پێنج گۆڵی لەسەر تۆمار کرا 14 گۆڵی کرد. سێ یاریزانی پلەی یەکەمی هینیان وەرگرت، گۆڵکاریان وەرگرت، یەکی سێ گۆڵیان کرد. هەڵبژاردەکە خۆی وەکو هەڵبژاردە خەڵاتی فیفای وەرگرت بۆ یاری پاک. کەواتە ئەم هەڵبژاردەیە چاوەڕێی لێ بکە لە 2010 شتی نوێی پێ بێ بۆ لەبەرەوەی من و تۆ لە بەرنمەیەکی 50 خولەکیە زۆر شتمان لەسەر وت کە ئەشێ دەمانە شتی گشتی بن ئەگەر بچیتە ناوەخنی شتەکانەوە زۆر جیازە بیریشمان نەچێ ئەزانی ئەمان شتی بەڕازیلیان کردوتەوە لە کاتێکا هەڵبژاردەکە خەریکی یاریکردن بوو لە پاڵەوانتی جامی کیشوەرەکانە بێرهۆف گەڕاوە ناوچەیەکی دۆزیوەتەوە چۆن لە بەڕازیل چوونە دوورگەیەکەوە، کردیان بە دامەزراوەیەکی وەرشی و دوای مۆندیال پێشکەش بە بەڕازیلەکانیان کرد و شتێکی تازەیە بۆ بۆ ئەوانیش. باشە لە ڕووسیاش بێرهۆف چووە لە سوشی، لە شاری سوشی کە ئەم نازناوەیان تیا بردەوە و زۆرێک لە یاریەکانی ئەڵمانیای تیا بەڕێوەچێ. ناوچەیەکی دۆزیوەتەوە چواردەوری هەمووی ئەڵمانییە. کەمترین ڕووسی دەستی ئەگا بەو ناوچەیە و بە نیازیشن هینێکی تایبەت بۆ خۆیان دروست کەن ڕێک وەکو دیوارەکەی بارلین بە چواردەوری خۆیان کەواتە جارێکی تر بە هەمان فەلسەفە بە هەمان عەقڵیەتەوە چنە نێو پاڵەوانتی موندیالەوە. سپاسی ئامادەبوونی دانەر ئەسڵان ئەکەم زۆر سپاس کە لەم بەرنامەیەشا لەگەڵما بووی خۆشەویستان بەرنامەی ئەمجارەی دەرەوەی یاریگاشم پێشکەش کردن تا بەرنامەی داهاتوو بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.